دەستخۆشی لە دەکەین و پیرۆزبایش لێ دەکەین بۆ ئەم کارە نوێت کە ئێستا سەرقاڵی پرۆداکشنێکی هەر بە ناوی LS LS فیلم چۆن بوو لە کاری هونەریەوە بۆ کاری پرۆداکشن چۆن بوو بڕیاری ئەوەتدا خۆی با بڵێم مەجالەکە هەر ئەچێتەوە بازنەی فەن بەڵام ئەگەر دیقەت بیت ئەو میوزیک ڤیدیۆ کلیپانێش کە ئیبینی لەگەڵ ئێلەس ئەوانێش هەر خۆم دروستم کردووە ئەوار حەزێکی مناڵیم بۆ دروستکردنی ڤیدیۆ و پرۆدوسینی ڤیدیۆ و دایرێکتین و لایتین و تەسویر و شتانە بەم سوێتر تەقریبەن ئەو نزیکی 4 ساڵە ئێلەس فیلمان دروست کردووە بەس تەرکیزمان خستۆتە سەر هەموو بوارەکان وەکو دروستکردنی ما بڵێم ڤیدیۆ و ڕکلامە و شتانە میوزیک ڤیدیۆش بەمان شێوە چەند ئیشێکی زۆریشمان کردووە بۆ فەنانەکان ئەم کاتی دەمبیستۆ بزانێ هەوڵ دەدەم پێ بکەم بە جوانە زۆر تۆستێری گەشی شەوانی یاشنە بای بەری بەیانی ئێستا بەردەوامی لە کارە هونەرەکانی وەکو گۆرانی وتن وڵای خۆی حتمەن تەوان تەئسیری هەبێت بەڕاستی بەڵام پلانیشم هەیە کە ئەمە ئیفێکت نەخاتە سەر ئیشە هونەریەکانم بەڵام ئەمەوێت تام ڕادەیەکی باش ئەڵس فیلم زیاتر گەورەتر بکەم دوای ئەوە توانم دایرێکتلی ڕووکەمە کارە هونەریەکان و چەند میوزیک ڤیدیۆ کلیپێکی تر بۆ ئەڵس دروست کەمەوە LS هەرو خۆی ماوە ئەفکرس هەر بینەرانی شەمیان ئاگدارن ئەلە زەرە خۆی ماوە بەردەوامی شەویش هەڵا لە ئایندێکی نزیک هاوک پێشتر باسم کرد بەڵام بەنسبەت ئالانمان کە یەکێک بوو لە کەسە ڕاپەرە باشەکان تامان ئێستا ئالان سەفەری ئەڵمانیاکرد لەگەڵ خێزانەکەی بۆیە نەیتوانی بەڕاستی بگەڕێتەوە کەی گەڕاوە وڵاتە ئەویش حتمەن داغڵە بێت و ئیشەکەینەوە بەڵام هەتا ئەو لە ئەڵمانیاە ئێمە ئەمسیانەمان جارە پێکەوەی شاگالان زووتر زەواجەکەیان جەنابن نا من پێشەمویان زەواجم کرد پێشەمویان دەست بەخێر بوو دەستم بەخێر بوو تر لە دوای من ئالان سە ئەوانی تریش بەحەزی دەتوایەتی وەکچیا بەرز بێ وڵاتە ماوەدان و گەشە و سەوز بێ نەهێڵین ئەمازادێمان لە دەست بچێ و هاوسەرەکە چەندە کاریگەری هەبوو بەسەر کارە هونەرەکانت بەسەر ئەم LS فیلم وڵای لە ڕاستیە ئەو زۆر کاریگەری هەبوو هاوکار بوو ئەوانەوەی کە ئیبێنین ئەسا LS فیلم بڕاستی یەکێکە لە کۆمپانیا گەورەکان لە کوردستان و عێراقی شەکات بەڕاستی ئەو بەتەنیا ناکرێت ئەگەر کەسێک لە ماڵەوە تۆ لەگەڵ کەسێک گەژیت ئەگەر ئەو هاوکاری نەبێت ئەگەر ئەو پشتگیریت نەکە حتمەن ناکرێت سۆرانکە ئەتر ئەو هاوکارێکی زۆر بوو بۆ من بەڕاستی چکە من کاتێکی زۆرم تەرخان کردووە بۆ میشانە بەڵام لەگەڵ ئەوە هاوکار بوو بگرە پشتگیری باشیشی کرد ئێستاش داوای گۆرانێک لێ یەکەین داوای گۆرانی نە داوای کۆپلێک ڕاپل لێ یەکەین زۆر باش مەڵێ نا مەڵێ بۆ مەڵەکێ بوو هەموو ژانی خۆی دا بە تۆ بەس ئێستا بەسە و بڕۆ جوانترین شت لە لای من درا بە تۆ سەرە ڕێگەم بەردە بەردە بوونم لەگەڵ تۆیە وەک بەردە بەردە